تاوگیک لا وزارت اداره هرم بیان ارتیراگان چهاروان دکان سبی 200 میلیاری چرده یک بی 700 میلیار قرزکی بغداد بگات هرمو روژی دواتریش تاوکاری پارکا بنرده دشلت بام پیش بیت روژی پید شما دزبا دابش کردنی موچه مانگی هشدکان چونی شاندکه هرم با بغداد کوتا هفته دهاتو دوی زیاد لد چل روژیش حکومتی کربرا کرد تنها سی روژ راپورتو خرجی ده هاتی را دستی بغداد کردوا با اوتی برپرسان اما کاریگری هب و لسر دو کوتنی 700 میلیار کو اما رفتاری برپرسانی هرب و گرفت دروس کردن لبردم نردنی پارا لبغدا و دبینگرد هشتا ولاتەکە کەمان پێویستی بە هەوڵێکی زۆری هەموانە بۆ پێشخستن و ئاوەدانکردنەوە بە ڕێزگرتنمان لە یەکتر و حکمێکی دیموکراسی و فیدرالی دەتوانین پێکەوە بمێنینەوە و دەبێ عێراقێکی پێشکەوت و سەقامگیرمان هەبێ با ئامادەبوونی نوێنەری لایەن عێراقیەکانەوە باڵیۆزی زیاد لە 30 وڵات فیلمی هەڵەبجە لە بەغدا نمایشکرا و لە مەراسیمەکەشدا پاسوار عەبدوڵواحید ڕایگەیاند هێشتا وڵاتەکەمان پێویستی بە هەوڵێکی زۆری هەبوانە و پێشخستنەوە ئاوەدانکردنەوە بڕیاریشە فیلمەکە لە ڕۆژی پێنج شەمە لە سینەماکانی هەرێم و کەرکووک نمایش بکرێت سەرۆکی حکومەتی کەربەڕەکە ڕایگەیاند بەربوومەکانی هەرێم بەتامن و خواستێکی زۆریانە سەرا دەشڵێت مامەستانە بتوانن هەموو پێداویستیەکانی هەرێم لە ناو خۆدا پڕ بکەنەوە لە کاتێکدا حکومەتی کاربەڕەکە ناتوانێت بازارێکی پێویست بە ساخکردنەوەی بەرهەمی جوتیاران فەراهەم بکات و تەبێژی یەکێتی ڕایگەیاند بە دوای کاتێکی گونجاو دادەگەڕێن بۆەوەی لەگەڵ سەرجەم لایەنە سیاسیەکانی هەرێمدا کۆبکەوە بۆ یەکخستنەوەی ماڵی کورد لە کاتێکدا حیزبەکان لەگەڵ پارتی باهۆکاری سەرەکی ئیلێکترازانی نێو ماڵی کورد تۆمەت بار دەکرێت وەزارەتی بەرگری ئەمریکا ڕایگەیاند لە ماوەی دوو هەفتەی پێشوودا 23 هێرشیان لە عێراق و سووریا کراوەتە سەر و دەشڵێت وەڵامی توندیان دەبێت بەرامبەرە و گروپانەی هێرشیان دەکەنە سەر جیاواز لە موچە و هێرشی سەرباز لە هیندستان یاسای جیابوونەوەی هاوسەران توندا پیاوێکی هیندی بۆتە جێگەی سەرنجی میدیاکان 30 ساڵە دەیەوێت لە هاوسەرەکەی جیابێتەوە دادگا ڕێگەی نادا هندیەکان لە ڕێگەی دادگا و یاسای توندەوە دەیانەوێت پارێزگاری لە خێزان و کۆمەڵگاکان بکەن لە گەرمەهەواڵ لەگەڵمان بن درێژەی چیرۆکەکەتان بۆ دەگێڕێت